سەبارەت بە هێرش و پەلامار بۆ سەر ئابووری هەرێمی کوردستان بەڕێز سەباح سوبحی ئەندامی لیژنەی نەوت و گاز لە پەرلەمانی عێراق لەگەڵمانە بێ. بەڕێز سەباح سوپاس بۆ ئامادەبوونی بەڕێستان. سەرچاوەی وزە بۆ ئەکرێتە ئامانج؟ سوپاس بۆ بەڕێزەوە بۆ گەشت بینایی بەڕێز. بەڕاستی سەرچاوەی وزە سەرچاوەی ئابووریە بۆ هەر وڵاتێک، لەگەڵ ئەوەش سەرچاوەی پەیوەندیەکانیشە. یعنی ئێمە ڕاستە وزە یەکێکی لە سەرچاوەکانی وزە لە ناوچەکەدا و چوونەتە ناو خەریتەی عالەمی، بەڵام ئەومانای ئەوەیە کە نەک تەنها لە ڕووی اقتصادیەوە تەمەشای ئەو بابەتە دەکرێت، بەڵکو لە ڕووی سیاسیەوەش، لە ڕووی عیلاقاتەوە. بۆ نمونە ئێستا گرێبەستێک هەیە لەگەڵ ئێران بە ئیستیرادکردنی 50 مەتری سێجا کە ڕۆژانە ئیستیراد بکرێت بۆ عێراق. ئەمە شتێکی وەی کردووەکەوە ئێران تۆزێک ناڕەحەتی خۆی نیشاندا بۆ هەر ئیتفاقیەک کە دەکرێت لەگەڵ هەر شەریکەکی دیکە، لەبەر ئەوەی دەبێتە ڕێگر بەرامبەر بە هاوردەکردنی ئەم وزەیە، ئەم غازە. ئەوەش ملیارەها دۆلارە ساڵانە. یعنی 2017 تقریبا عێراق گەشت بۆ حەدی ئەوەی کە نزیکەی 15 ملیار دۆلار ئیستیرادی غازی کردبوو لە ئێران. لە دوای ئەوەش ساڵانە 2.5 ملیار دۆلار هاوردەی غاز بۆ عێراق بە شێوازێک بۆ ئەوەی کە بڵێن تا ئارادەیەکی زۆربەی حەق لە غازیەکانی عێراق تقریبا ئێستا ڕاوەستاون. کۆرمۆر یەکێکە لە گەورەترین حەق لە غازیەکان، و ئەگەر تەمەشای ناوەڕاست و باشووری عێراقیش بکەین، ئەو مەشاریعانی کە هەیە تاکو ئێستا مەشاریعەکن درێژخایەنن. یعنی بۆ ساڵی 2030 لەوانەیە کۆتایی بە ئەزمەی غاز بێت. لەو حاڵەتە دەتوانین بڵێن ینی ئیکتیفای زاتی دەبێت عێراق بۆ ئەوەی بە هیچ شێوازێک لە ئێران هاوردەی غاز ئەنجام نەدرێ. و ئەوەش ینی یەکێکە لە هۆکارەکانی لێدانی ئەو میلیشیاتانەی کە لە دەرەوەی یاسانە بۆ ئەو حەق لە غازی کە کۆرمۆرە کە گەورەترین حەقلی غازی هەژمار دەگرێت لە عێراق. ئەوەیە سەبەبەکەی، سەبەبێکی اقتصادیە لەلایەک و سەبەبێکی سیاسیشە لەلایەکی دیکە. باشە بەڕێز سەباح، ئەم هێرشانە پێدوانیە بگەڕێتەوە بۆ ئەو سەردانانەی کە سوودانی لەم ماوەیەدا کردی بۆ ئەمریکا و هاتنی سەرۆکۆماری تورکیا بۆ عێراق، ئەو یادداشت و لێک تێگەشتنە ئابووریانی کە بۆ عێراق پێویستە. پێدوانی ئەو کارەکە ئێمە بێ کە دراوە لە کەرتی کارەبا وزە لە هەرێمی کوردستاندا؟ ئەم بە تەسەووری خۆم نەخێر ئەو لێدانە ئیستیهدافی هەرێمی کوردستان دەکات بە دەقیقی، یعنی بە شێوازێک ئیستیهدافی جۆرێک لە ئیحراجی سەرۆکوەزیران نییە. باشە، ینی ئیحراجی دروست ناکات بۆ سەرۆکوەزیران بۆ سوودان؟ بێگومان ئیحراجی دروست دەکات، بەڵام لێدانەکەی کۆرمۆر بە دەقیقی بۆ هەرێمی کوردستانە. ئێستا پێشت دەڵم بۆ حقولی غازی، مەسەلەن ئێستا ئەگەر خەریتەیەکی حقولی غازی عێراقی لێکی بدەینەوە، شەریکەی تۆتالی فەرەنسی لە حەقلی ئەرتاوی ئیش دەکا و لە داهاتوودا 500 مەقمەق ئینتاز دەکا. لە ناسریە بە هەمان شێوە حەقلی بێکەر هیوز کار دەکەن بۆ ئەوەی بە هەمان شێوە ئینتاجی غاز بکەن. لە دیالە بە هەمان شێوە شەریکات هەیە ئینتاز دەکات. لە عکاس، لە عەجیل، لە ئەو حقولانە هەمووی حەقلی حقول زۆرە هی غازی و شەریکاتیش زۆرە. باشە، میلیشیاتەکان بۆچی ئیستیهدافی ئەوانە ناکەن؟ لەبەر ئەوەی لە سنووری خۆیانە و ئەوان خۆیان ئیستیفادەی لێ دەکەن. بەڵام ئەگەر تەمەشای حەقلی کۆرمۆر بکەین، دوو هۆکاری سەرەکی هەیە بۆ لێدانی. یەکەم ئابووریە، لەبەرەوەی ئەوە کۆنتترۆل کرایە لەلایەن حکوومەتی هەرێمی کوردستانەوە و حەق خۆمانەکە ئێمە غازی خۆمان بفرۆشین. دووەم ئەوەیە سەرچاوەی وزەی کارەبایە، سەروی 165 تەغزیەی تاقی کارەبایی دەکات بۆ هەموو هەرێمی کوردستان. ڕاستە کەرکووک و مووسڵیش ئیستیفادەی لێ دەکەن،
بەڵام استیفادەکەی کەمترە لەوەی کە لە هەرێمی کەواتە عەسەبەکی مهمە لە عەسەبەکانی وزە چ لە ڕووی کارەباوە چ لە ڕووی بڵێن اقتصادیەوە بۆ هەرێمی کوردستان ئەگەر هاتو بڵێن لێکدانەوەی خۆمان بکەین لێدانە بۆ خودی مەساڵحی هەرێمی کوردستان ڕاستە حکوومەتی محەممەد شایع سوودانی تووشی ئەحرازی دەبێت لەبەرەوەی تاکو ئێستا ئیتیفاقیاتی ئەمنی مشتەرەک هەیە نێوان پێشمەرگە و نێوان قواتی ئەمنی لە سنووری بڵێن مادەی 140 یاخود ئەو سنوورانەی تەماسی پێ دەڵێن دوای 16 ئۆکتۆبەر ئەو ئیتیفاقیاتانە تاکو ئێستا تەفعیل نەکراوە لەبەر هۆکاری سیاسی ئەوە ژوای کردووەکەوە منطقەیەکی فراغ دروستکە ئەو فراغا استغلال کراوە لە لای تەنزیماتی چ ئیرهابیبی چ میلیشیاتی موالیبی کە لە دەرەوەی یاسابن کە کار دەکەن بۆ ئەوەی کە تێکدانی وەزعەکەی بە تەواوەتی یاخود لێدانی حقولی غازیە نەفتیە فشارخستنە سەر هەرێمی کوردستانە ئێمە بەخۆمان بینیمان کە پێشتر لە ساڵی 2021 عینەن قەسفی هەولێریان کرد ئەو میلیشیاتانە زۆر جار تەجاوزات دەکەن نەک تەنها لە ڕووی سەرچاوەکانی وزە و کارەبا هێرشانە ئەمنیەتی کوردستان شتێک دەدەن وزەی هەرێمی کوردستان تا چەندە لە چوارچێوەی بەرژەوەندی و خواست و ویستی وڵاتانی چواردەوردایە طبعا ئەمە ناتوانین وڵاتانی چواردەوری هەرێمی کوردستان و عێراق هەمووی بە یەک چاو تەمەشا بکەین ئەجندای ئێران فەرقە لەگەڵ تورکیا فەرقە لەگەڵ سعودیا لەگەڵ وڵاتانی کەنداو بەڵام ئێران ئەمە بە تەسەوری خۆم ئەجندایەکی قوڵی هەیە لە عێراق و یەک لە تەقاتوعەکانی مەساڵحیان تەقاتوع دەکات لەگەڵ هەرێمی کوردستان لەبەر چەند هۆکارێکی سیاسی پێویست ناکە باسی بکەین ئێستا بەڵام ئەوەندەیە یەک دەگرێتەوە بەرژەوەندیەکانیشیان لەگەڵ چەندین میلیشیاتی دەرەوەی یاسا کە ئەوانە خۆیان تەمویلی دەکەن و خۆیان دەفعیان دەکەن بۆ بڵێن یان ئەزیێتدانی هەرێمی کوردستان لە ڕووی ئەمنیەوە یان لە ڕووی اقتصادیەوە یان لە ڕووی سیاسیەوە بەو شێوازە وایان کردووە وەکو کەرستەیەک بەکاردێت وەکو ئەداتێک بەکاردێت بۆ فشارخستن و تهدیدکردنی هەرێمی کوردستان لە ڕووەکانی بڵێن اقتصادی و سیاسیدا بەڵام خۆشبەختانە مەسەلەن زۆر وڵات هەیە دۆستن یعنی ئێستا ئەگەر بێەوە حقات مەسەلەن تورکیا ڕۆڵێکی باش دەبینێ بۆ بڵێن گەشەکردنی کەرتی وزە لە هەرێمی کوردستان هەروەها وڵاتانی ئۆروپا یان وڵاتە زلهێزەکان گرنگترینیان ئەمریکایە و ئەوانیش ینی احتیمام بە مەلەفی نەفتی دەدەن و هەوڵ دەدەن دائیمەن چارەسەرێک بدۆزنەوە بۆ هەر کێشەیە کە ڕوبەڕووی هەرێمی کوردستان دەبێتەوە بە تایبەت لەلایەن حکوومەتی اتحادی کە فشار دەخاتە سەر هەرێمی کوردستان ئەویش بە ئەجندای دەوروبەر بوو بە تایبەتیش بە ئەجندای ئێران و تەمەشا دەکەین ئەوانە هەوڵ دەدەن کەوا هەرێمی کوردستان خاوەن اقتصادی سربەخۆ نەبێ لەبەر ئەوەی اقتصادی سربەخۆ بە مەزەندەی ئەوان کە دەبێتە هۆی ئەوەی کە تەطەلوعاتی هەرێمی کوردستان فراوانتر بێ و بیر لە شتی تر بکاتەوە ئەمەش شتێکە یعنی نەزۆکە بەڕێی من چکەوە ئێستا سیاسەتی وزە خۆرە دەستی عێراقایە نیە ئەمە کاریگەری خراپ ناخاتە سەر سیاسەتی وزەی عێراقی هەردەم ئێمە لە لیژنەی نەوت و گازین سیاسەتی وزە یاخود سیاسەتی نەوت و گاز لە عێراق بەدەست عێراق نییە بۆ ئاگداریتان بەدەست وڵاتانی دەوروبەرە و بەدەست شەریکاتە زلهێزەکانە یعنی خۆی لە هەموو دنیا هەر وڵاتێک ببێتە سەرچاوی نەوت و گاز خۆی تەنها نابێتە خاوەنی ئەو نەوت و گازە بەڵکو ئەو کۆمپانیانێک کە کار دەکەن لەو حەقلانە ئەوانیش خاوەنداریەتی دەکەن لەگەڵ ئەو وڵاتانش کە ئەو نەوتە دەکڕن و ئەو غازەش دەکڕن هەر بۆ ئەو مەبەستەش یعنی جگەلەوەش خۆی سیاسەتی حکوومەتی ئیتیحادی سیاسەتێکی مستەقل نییە یعنی
خاوەن سیاسەتی خۆی نییە، ئێرادەی خۆی نییە بۆ بەڕێوەبردننی ئەم حەقلانە. هەر بۆ ئەم مەبەستەش تەماشا دەکەین حەقلێک دەداتە وڵاتێکی دیاریکراو، نایداتە وڵاتێکی دیکە بۆ تەطویرکردنی. هەدەفەکەشی ئەوەیە کە سیاسەتی نزیک بوونەوەیە زیاتر لە وڵاتانی کە تەعاملاتی لەگەڵ هەیە. یعنی مەسەڵەن بەو ئەخیرە ئەو وڵاتانی کە زۆر هەوڵیان دەدا بێنە ناو بازاری اقتصادی، مەسەڵەن ڕۆزنەفت بوو، رووسیا بوو، بەڵام ڕێگایان پێ نەدەدا لەبەر قەزای دەزانن مەسەلەی عێراق زیاتر سیاسەتی بەرەو ئێران دەڕوا، بەرەو ئەمریکاش فشاری خۆی دەخاتە سەری و وەش دەکاکەوە چەند ڤیتۆیەک بخاتە سەر چۆنیەتی مۆرکردنی گرێبەستەکان لەلایەن ئەو وڵاتانی یاخود ئەو کۆمپانیانە کە دەیانەوێت ئیسیسمار بکەن لە عێراق. کەواتە لە مجمەلی قسەکەم ئەوەیە کە عێراق هاوەن سەروەری نییە لە بڕیاردان لە کەرتی نەوت و غاز، هەر ئەوەشەوەی کردووەکەوە خاوەن ئەو مەلەفە نەبێ. بەڵێ بەڕاست سەباح شێوەی ئەندامی لیژنەی نەوت و گاز لە پەرلەمانی عێراق سوپاس بە ئامادەبوونی بەڕێستان.